بینرانی بۆ چێژن سڵاوتانی بێم کاتەتان باش بۆ چێژن لەگەڵ تانە بەردەوامە وەک هەمیشە لەگەڵ ژنانە گفتوگۆ دەکەین سەبارەت بە بابەتێکی دیاری کراو دروشمی ژن ژیان ئازادی لە دوای سەرهەڵدانەکانە ڕۆژهەڵاتی کوردستان و ئێراندا بە تەواوەتی لە زۆربەی ئەو ناڕەزایەتی و گردبوونەوانە کە لە جیهاندا ڕوودەدەن دروشمی سەرەکیە و ئەمڕۆ لە شەقامەکانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستاندا بەردەوام دەنگی ژن ژیان ئازادی دەنگ دەداتەوە بۆ ئەوە ئێمە ئەمڕۆ لەگەڵ ژنان لە باشووری کوردستاندا قسە دەکەین بزانین لای ئەوان پێناسەی ئەو سێ وشەیە چییە و ئایا ئەوە تەنها وشەیەکن وە بۆچی پێکەوە دەوترێت با بزانین ژن بوون لای ژنان چییە ژیان لای ئەوان چییە و ئازادی بۆ ژن بەواتای چی دێت ئەوان چی دەڵێن ئێمەش دەڕوینە لای ئەوان پێکەوە گفتوگۆ دەکەین مەی ساوا بڕێم بۆ لایان بزانین ئەوان ئەڵێن چی دروشمی ژن ژیان ئازادی ئێستا گەراگاتان لە خۆپیشاندانەکانی ڕۆژهەڵات هەبێت وەهی ئێران بەردەوام دەنگ دەداتەوە مەی بزانم بۆ ئێوە وەکو ژنێک واتای ژن بوون چییە وەڵاهی ژن ژیانە ئیتر هەموو شتێکە بەڕاستی من خۆم ژنم هیوادارم هەموو ژنێک لە پێناو ئازادی خۆی تێبکشێ بۆ هەموو شتێک منیشواڵم ئەڵەم ئەگەر ژن نەبێ ژیان نابێ هەموو شتێک بە هەموو ژیان پەیوەستە بە ژنەوە چونکە ئێمە هەمومان دایکمانەیە کە دایکیش ئیتر ئەوە ڕەمزی نەتەوەیە بۆ مناڵەکانی بۆیە لە پێناو ژنبوونی خۆمانابێ شۆڕش بەرپاکەین دروشمی ژن ژیان ئازادی ئێستا بۆتە دروشمێکی سەرەکی ئەمە وەکو ژنێک خۆت باسی ئەوم بۆ بکەی ژنبوون بۆ تۆ بەواتای چی دێت ژنبوون چییە لە سەرەتای دەستخۆشبوونتان لێ دەکەم من خۆم ڕۆژهەڵاتی ئەم بارودۆخە ئێستا کە کۆی گشتی گرتوێتەوە لە جیهانە بە هیوادارین کە سەرکەوتوو بن تا ئێستا سەرهەڵدانێکی ئاوا یەکجار بە مستەمەڕی نەبووە لە ئێرانە من وەکو هونەرمەندێک خۆم بەداخەوە ناتوان بڵێم سەرخۆشیان لێ بکەم لەبەرەوەی لە ئاستی ئازادیدان ئینشاڵڵا کە سەرەکەوین و دەستخۆشبوون لە باشووری کوردستانیش یەکەم کە پاڵپشتی ڕۆژهەڵاتیاندا وەکو هەموو کات زۆرتر زیاترمان لەوێت پاڵپشتیمان لێ بکەن لە بەرەوەی مە هەموو کات وەکو کوردێک هەرتاکە کوردێک چاوەڕوانی باشوورمان کردووە بەداخەوە بۆ ئەم بارودۆخەش ئێستا کە کۆیە و بنکەکانی کۆمەڵە دموکراتیشی گرتووەتەوە ئازادی و ئینقلاب هەموو کات کۆمار ئەبێ خوێنیش بدەین هیوادارم کە کۆتایی بێت و نەجاتمان بە هەموویان بەدەست کۆماری زێدارە ژنبوون بۆ تۆ بەواتای چی دێت وەکو ژنێک وەڵا خالقێک کە کەواتە من وەکو ئافرەتێک ئەگەر نەبووم و تۆ نەبی ئەکید پیاوەکانیشمان بوونیان نییە هەرەوە کە لە کووردا پیاڵێن ئافرەت یعنی خواندەگاری بەدیهێنان ئێستا باوەڕەکەم ئاگاداری سەرهەڵدانی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بی کە چۆن لە ناو خۆپیشاندانەکانە لەسەر شەقامەکان بەنگی ژن ژیان ئازادی وەکو دروشم دەنگە داتەوە بۆ تۆ کە ژنێکی واتای ژن بوون چییە وەڵای ژن سەرچاوی ژیانە تێونەتێ ژیان ئەگەر ژنی تیانە بێ هەر ژیان نابێت بە ژنەوە دروستە بێ وایە بە ژنەوە دروستە بێ گنا ژیان هەر نابێت یعنی وتەیەکی زۆر ڕاستە ژن ژیان ئازادی تەمانەوە هەر شتێکی زۆر زۆر ڕاستە وەڵای پێناسەی ژن بوون هەموو شتێکە لە لای من ژنبوون پیرۆزیەکە یعنی ئەتوانم بڵێم هیچ شتێکە هیچ شتێک ناتوانێت پێناسەی بکات ژنبوون ژیانە بە بۆنی ژنەوەیەکە خەڵک زۆر ئەبێ یعنی ژیان بەردەوامی هەیە بەڵێ بەڵێ ئەمە بزانم تۆ وەکو ژنێک واتای ژنبوون بۆ تۆ چیەوە بەتایبەت دەستە سێرەکەین ژن ژیان ئازادی بۆتە دروشمێک لە شەقامەکاندا دەوترێتەوە بۆتە دروشمێکی جیهانی بە زمانە جیاوازەکان ژنان هاواری بۆکەن
بۆ تۆ پێناسەی ژن بوون یاخود واتای ژن بوون چییە؟ خۆی ژن بوون واتە ئینسان بوون، واتە تۆ مرۆڤیت، هیچ فەرقێکی نەبێ لە هەر ڕێگەزێکی تر لەم کۆمەڵگایە. بەس لێرە بەداخەوە، ژن هەم ژیان نییە، هەم ئازادیش نییە. بەس ئەبێت ژن خۆی تێبکۆشێت بۆ ئەوەی کە هەم ژیانەکەی دەستکەوێت، هەم ئازادیەکەی دەستکەوێت. طبعاً ئەو تێکۆشانێکی زۆر زۆریەوێت و ماوەیەکی زۆر زۆریەوێت ئامە بەدەست بێ، بەتایبەتی لە کۆمەڵگایەکی وەکو ئێمە لەبەرەوەی تۆزێک لە مەسلەی ژنەوە کۆمەڵێک ئادات و تەقالیدمان هەیە کە وای کردو ببێتە کۆتێک بۆ ژنان. بەڵام هیوادارین ڕۆژێک ببینین کە ژن ژیان و ئازادی بێ. وەڵا ژن بوون واتای میهرەبانی گەورەی لێبوردەی. ئافرەت لە هەر شوێنێکی دنیا بێت، چی لە کوردستان بێت، چی لە ڕۆژهەڵات بێت، کەش بەشێکە لە کوردستان، مافی ئازادی هەیە چی لە هەر شوێنێکا بێ. جا ئەویش وەبزانم لەسەر حیجاب بووە، ئافرەت لە ڕووی دینەوە ڕاستە فەرزە کە ئەبێ ئافرەت حیجاب بکات، بەڵام مەرجیش نییە لە وڵاتی ئەوە فەرز بکرێت. ئافرەت ئازادە لەوەی کە چۆن حیجاب بکات. من ئازادم لەوەی کە چی لێ بەرکەم، حیجاب بکەم نەیکەم، ئەو پەیوەندی بە هیچ کەسێکەوە، هیچ تاکێکەوە، تەنها پەیوەندی بە لە چارچێوەی خێزانەکە نابێت چێتە دەرەوانە. ژن بوون بۆواتای چییە؟ ئازادی، بوێری. ژن خۆی ژیانە بە تەکید، بەس لە ئێمە نا. بۆچی؟ لای ئێمە لێرە خۆزەی پیاو سالاریە، ژنان بە تەواوەتی و ئازادیان نییە کە ڕای خۆیان دەرببڕن. هێشتا نەگەشتوین، ڕاستە نزبەتێکی تایە یعنی باشە، بەڵام نەگەشتوینێتەوەی بڵین لە ساڵا سەد یعنی بتوانین هەر کەسەوە بتوانێت بە ئازادی ڕاکانی خۆی دەربڕێ. تا ئێستا پیاو سالاری بەسەرمان ئەوزاڵە. ژن بە واتای چییە؟ خۆتان هەردووکتان ئەڵەن ژن ژیانە، و ئەو دروشمەش بەو شێڵە ژن ژیان کەواتە ژیان بۆ ژن واتای چییە؟ نیشتیمان وەتەن، یعنی وەتەنی ژن. ژیان بۆ ژن بە واتای نیشتیمانی؟ بەڵێ. لای تۆ واتای ژیان بۆ ژن چییە؟ وەڵای ژیان بۆ ژن، ژین کە ئازاد بوویتر ئەو پەڕی ژیانی خۆشیەتی و ئازادی هەموو شتێکە لە سەروی هەموو شتێکەوە. ژیان بۆ ژن بە واتای چی دێت؟ وەڵا نیوی ها بەخۆیەوە، یعنی هەتاک و ژنێک نەبێش تاکێکی تریش بەوجود نایە وەکو پیاوێک. بۆیە ئێمە پاڵپشتیمانەوەی لە پیاوانیش، لە براکانمان، لە مردەکانمان، لە باوکمان کە لە تەنیشتمانەوە ڕاوەستن، کە ئەو ڕێزە کە زۆر جارە بینی پێشێ لە کردرێت لە لایەنی حکومەتەکانە، ڕێزی لێ بژیرێت و ئافرەت بە مەعنای واقعی خۆی پەناسە بکردرێت. ژیانی ژن واتە بتوانێت ئەوەی کە لە خولیایەتی، ئەوەی کە ئێوە بەدەستی بێنێت، بە ئازادی بتوانێت بەدەستی بهێنێت. تۆ سەیر کە ئەتوێ بڕۆ ئیشێکی هەزار شتیەتە پێش، هەزار کەس دەستە بۆ ڕاکێشێ، هەزار قسەی ناخۆشە بەرامبەر ئەکرێت، ئەمەوە ئەکات ئەم ژیانە تەسک بێتەوە بۆ ژن. لە ماڵەوە بێت نتوانێت بێتە دەرەوە، بە ئازادی دەنگی هەڵ نەبڕێ. بەڵام ئەگەر شتێکی بۆ بڕەخسێت کە بتوانێت لە ژیانیا بە ئازادی قەرارەکانی با، ئەم ژیانە زۆر جوانتر ئەبێ بۆ یەکو لەو ژیانێک کە ئێستا هەیە. بۆ ژن ژیان بە واتای چی دێت؟ زۆر کات هەڵێن ژنەکان ڕوانگێکی جیاواز ژیانە بینن، بە ڕوانگێکی زۆر جیاواز. تۆ وەکو ژنێک ژیان بە واتای چی دێت بۆت؟ وەڵای ژیان ئەگەر ئازادی بنێ ژیان زۆر خۆشە، بەڵام ئەگەر دەست بەسەر بێ هیچ مانای نییە ژیانە. ئەگەر ئازادی تیابێ زۆر خۆشە، ئەگەر تیا نەبێ هیچ مانای ژیان نییە. ژیان بە ئازادیەوە خۆشە. ژیان بۆ ژن هەتا بڵێ سەختیە لە هەموو ڕێکەوە، لە هەموو ڕێکەوە ئازارە درێت، قسەی بۆ دروست دەکرێ، تووشی کێشە بێتەوە. ئەتوان بڵێم ژن بوون جوانترین شتە، پیرۆستترین شتە، بەڵام لایەکی ترۆ قورسترین شتیشە، یعنی قورسترین ئەرکە لەسەر ئافرەت. ژیان واتە ژن، ژنیش واتە ژیان. ژیان
خۆی ژن ژیان ژیان گەشانەوە خۆشەویستی یعنی ژن واتایەکی جوانە بەخشێ گەر ژن نەبێت ژیان نابێت لە دایک بوون نابێت تازە بوونەوە نییە. الله لێرە بەداخەوە یا لە زۆر شوێنەکانی دواکەوتی و وا دەزانن بەزێما لە دروشمی حیجاب و لەچک و چوزانم هەنێشتی زۆر حەزم لە وتنی شیانانیە نا ژن بەس ئەوەی ناوێ هەرەوەی کە بتوانێ قسەی خۆی بکا هەر جەنابت وەکو موئەزێک لێرە بتوانی ئازادانە ئیشی خۆت بکەی وەکو هەر تاکە کەس وەکو مرۆڤێک سێر بکردرێ نەوەکو دووەمین کەس لە ژیانە کە یەکەم پیاو بێ دوایە ژن نا ئێمە دەبێت لە تەنیشتی یەکابێ هەر ئەوەی کە سەر بەخۆ بیت و ینی خۆت بڕیاری خۆ بێ لە ژیانە لە هەموو کارەکان بڕیاری خۆ بەدەستی خۆ بێت ئەوە سەر بەخۆ یەلای بی ئازادی بۆ ژن بە واتای چی دێت باتیایە بێ ژێردەستەی یەکەم شت شوێنەکەت کۆمەڵەکە و نەبیت ژێردەستەی پیاو نەبیت شتەکان خۆی بەڕێکی بڕوا بڕێوە لە هەموو ڕێکی خوێندن و هەموو هینەگۆ بڕوا بڕێوە ئەو کەسە سەر بەخۆ بێ لە هەڵبژارنی خوێندنیا لە هەڵبژارنی ژیانە هاوسەریە ئەو ئازادی ژیانە بڕیارەکانی ژیانی خۆی بەدەستی خۆی بەدەستی خۆی بێ بەڵێ واتای ئازادی بۆ ژن چیە زۆر شت هەموو شتێک کە ئازاد نەبیت ژن بوونی نابە کە تۆ ئازاد نەبی هەر لە ماڵەوە بیت مانای چیە هیچ نییە ئەگەر ئازاد نەبی لە خۆتا ئازادی بە واتای کەسێک بتوانێت بڕیارەکانی ژیانی خۆی خۆی بیە یعنی بڕیار بەدەستی خۆی بێت نەتوانین قەراری ژیانی خۆمان بین ئازادی بۆ ژن بە واتای چی دێت چونکە دروشمێک ئەڵێ ژن ژیان ئازادی ژیانێکی ئازاد کەواتە ئەمە بۆ ژن بە واتای چی ژیانێکی ئازاد واتای ئەتوان بڵێم ئەو ژیانەیە کە تا ئێستا ئافرەت نەیبینیوە بەخۆیەوە ئەو خۆشی ژیانەیە کە ئافرەتی کورد بە تایبەتی تا ئەم دەقەیەش هیچ شتێکی وای بەدی نەکردووە لە ژیانی خۆیاکە بڵێ من ئەژی من دڵم خۆشە من ئافرەتە من مافم هەیە ئازادی ئەوەیە تۆ هەیت وەکو پیاوەکە بەس چێ ڕەگەزە بەرامبەرە ئەنە هیچی لە پیاو کەمتر نییە خۆی ئازاد بوون شتێکە پەیوەندی بە خودی ئینسانەکەەوە هەیە یانی تۆ ئینسانێکیت لەم دنیایە بە ئازادی هاتوتە دنیا ئەبێت بە ئازادی هەموو قەرارێک بێ بەس ئەم ئازادیە نەک لێرە لە هیچ کۆمەڵگایەکە دەست نایە لە بەرەوە خۆی دینێک هەیە کولتورێک هەیە و یاسایەکی ئامی کۆمەڵگاش هەیە دەستورێک هەیە ئەمە واکات هەنێک هەر لە لایەکیانەوە تۆزێک ئازادی لێ زەوتەکرێ واکات ئازادیەکە بەرتەسکە بێتەوە بەس بۆ ژن ئازادیەکە چوار ئەوە نەبەرتەسکە بێتەوە لەبەر ئەوەی لە بەرامبەریا پیاوێک هەیە کە پێی ئەڵێ تۆ ئازاد نیت تۆ بۆو نییە تۆ ناتوانیت ئەمە وای کردووە کە ئازادیەکە چەندێک بۆ پیاو بەرتەسکە بەهۆی یاسا و کولتور و عادات و تەقالیدەوە چوار ئەوە نەبوو ژن بەرتەسک بێتەوە بەس بەڕاستی ئەبێ ژن ژیان و ئازادیش بێت و ئەبێ ژنیش ئازادی هەبێ ئێمە ژنان لە پێناو ژنبوونی خۆمان لە پێناو ژیانی خۆمان لە پێناو ئازادی خۆمان تێکۆشان بکەین بۆی بژین بۆی بژین بابا بۆی بەردەوامین لە ژیان و هەڵ دێین بۆ خۆمان بژین ئەبێت ئەبێت وابێخۆ ئەگەر تۆ تێکۆشیان نەکەی بۆ ژیانێکی ئازاد ئەکید ناتوانانی وەکو مرۆڤێک تەنانەت ئیشی ئاسایی خۆشت بکەیت ئێمە دەبێت سەرەتا مشک مامورتاح بێ لەلایەن ئەوە کە ئیتر ئەو هەموو جار
جن کجراو هموجر چوسانوی بسرابو هموجر بایکوت کراو ل همو لاینکا اتو هتا آزاد نبی نتوانی دیکی کی باشیش ببید نتوانی خوش کی باش بی نتوانی وکو آفرت یگلا کومالگا ایشی خود بکی دبی سرتا ل مشک و مرتاح بی هتا بتوانی وکو مروی کی آسایی جیانی کی آسایی بکی اما حق خومانه یعنی بچه به جنان تکوشان بکن لپناو آزاد بون مانا لپناو جیانی کی آزادانه ای اما اگر آزاد نبین و دست به سر بین چه جیانی که هیچ خوشی که تیانیه با کوهل زندانی که بی فرقی چیه چکا آزادی کم تره ناما بای به هول بین بتوانین بگین وانه با ولاتانی اوروپا تقریبا بچی ابی امی جنان تکوشان بکن لپنا و بدیهنانی جیانی که آزاد بخوما لبروی باشی که اینم جیانه لبروی لینی که گرینگی کمالگین و لاینی که پرورده من لجر دسته که جوانی جیان من لجر دسته هنر من هی بهره من هی توانین هر شتی که یعنی حزم من لی بید بی کن که زور بی کس پیوه لطوانه منه یا بلا هم لطوانه منه هی بایا کمالگا پیستی که زوری بشن هی و پیموه اگر مالک شارک ولاتک جنی تیانه بید ویرانه او اگر تو بو کمالگا کمان کاملا کمان وای کردو که افرازیات رنج بات ای با پیاوه کن منوانین چیه ما به تکوشان با آزادی بکن؟ والا ایتر ابت آزاد بین یعنی با نمونه اصلا کاملا کردی هر پیاو ده سالاتی زیاد را بسر افرازا با ایمش ابه هل دین که خوش من ده سالات من نبه هبید بز نگ با ورادی که بیتا هوی برالایو یعنی دور بید لرگ لادان چیه ما هست که نگر جنین اما آزاد بینه به برالایتی با چی پناسی که با اما بکن نکاتی که اما خومان توانیم بریاری خومان بین اما توانیم اقلانه بشیم اخر لکومالگی کردی ایتر هر واحد و هر وار روشت و نزم یعنی تا وکو ایسا او نبیم اتوانیم بخوانیم والله نزم آزادی شد نزم با چی گره هر لب نقلو هر واپر برده کرایین ایتر هر آزادی بله هر او بوا هر او ترسال دل معنی کلا نالیو که گوره بین هر الان بلای خرابان چی برالانا بی دوانا بی اوانا بی یتر یعنی توزه گوشه گیر کرد یکن آزادی بوی مسانسی ایر والا وایا با چیه بیت امیجنان تکوشان بکن بو آزاد بون من با چیه بیم تکوشان بکن بو جیانی که آزاد بشین لپنا اوی که حقی خو مانه ما فی خو مانه یعنی حقی خو تا یعنی اشتی که چون پیایک ما فی اوی هیا که بجی دلی خوش بیت چیه که خومن وکو جنک که دروش میکه جن جیان آزادیه اما لجیانی خومن برجسته بکن وکو جنان و کاری پی بکن والای من وکو جنک وکم که استاد جنم هیوادارم هیچ جنی نترسد یعنی که او بریاره که خوی مبستیتی اگر حلج بکا جاری حلی کر جاری دوم لوانه چاکی کاتو او حلی من هیوادارم یعنی به هیچ شوی نترسن خویان حال بن تکوشن با جیانی خویان بای بجین خمان چیه که پیوسته که وکو چون جن جیان آزادیه پیکو افسه و شب بسراونه تا تکوشان لپناو جیانه که آزاد اب کنو کشن والای هیوادارم همو افرتان خوان بریاری خویم بن خویم بریار لسر جیانی خویم کس دا خولی جیانی جیانی ان نکات خویم آزاد بن پیامی تو با جنان چیه تا کتیب کشن با اوی آزادانه بجین وکو جنه که وکو خوطاله وکو مروویک بجین اكيد سجن كانوا كجاران بس لنا وما تبغى كناس بكردن سجن لهمولا تنوابو الكردستان ايمش ابي وابت يعني اما ابي لما تبغى بين درو ونشام بدين كاتوانين زور لبيا وكانش به السربين او سرتا قريت ابو ويكا سرتا لخوم انا دس بكين ومبارز بكين تيكو شرب كين بو پیروزی بو اوی که نیوی مقدس جن همیشه اگر لسر اوی پیاوی جنبه لتنیشتی پیاوی کنن رای جیرم حزل هر شتگ بو بیکا چی دویز بیکا همو شتگ بدلی خود به
اتر گمه بیشته گمه بخلق زور زورکا والله پیام بو جنان اوه یکم شد هول من لجیان یعنی اخویان یکم شد که پروردی منال یعنی لجردسته بشیوی که زور جوان پروردی هم کن فیری هم کن فیری ازادی هم کن فیری خنواری هم کن فیری هم کن بجیانی که راستا برون بریوه اگر او کمالگاه اگر لهر منالی و با کمالگاهی که باش پرورده بکنه حتما دعای که هر باش شوید بجنان نلم ایو همو کامل نگنیوی کامل کامل با ایو جوانه لدائیگ بونونی و بونو جنانه هیوان مایه بتوانن جانه که ازاد و داد پرورانه و خودتان داد بمکن لجیر دروش می روشت و جوانی قیامل چه بوم؟ جنانی تر که تکوشان بکن لپناوی جانه که ازاد و سر برز بشین هیوان دارم هرچی جنه که لم کمالگاه و هر شوینه که اجی خوی با ازاد بزانه خوی با کسی که کم نزانید خوی خوشکی کچی دایکی برادرکی با کم نزانید کاتی که پروردی منالک اکات که اگر منالک کربت فیری کات که جن زور لو آزاد رکا او ای بینید و اگر کچک پرورده که کچکی فیری آزادی بکا اما تی کشانه که گوری براستی که لطاکی که دست بیگد که حتی اگات اوی که جنیک بتوانه شورشک دروس بد بویا برای من هموشتیک لپروردی که دروس ابی حتی اگات گوری ترو زورتر لپشتیک بنافرتکان اگر همی لپشتیک بید کس کس نتوانه ازاری افراد باب یعنی اگر همی لپشتیک بید همی دلسوزیک بید همی هاوخمی اویتر بید اتوان بلم تا راده کی زور ازاری اتوان بدست بینن جیانین ازادی من دوید او دروشمهی که تاوی جنان جنانه که ازادی خوازن جنانه که باش لوتی گیشون اقلیتی پیاو سالاری و دسالاتی پیاواتی چون حولی سرینو لناو بردنی جن داد که خوی نبید و همیشه وکو کسیگ معاملی لگل دکرید که خوان اقلو بیر کردنو نبید که تک جنه کشیر دوید و بدنگی برز و بو پرهیز و توانه و داوای جن و جیان و ازادی دکت او کات باش دزاند که دوید چو تکوشانه که باب کات و تکوشانه که خوان پیام بی با احمانج بید بمشوه لگل جنانا قصو گفتگو من کرد و با گوی بیزمون که جنان چون باسی جن و جیان و ازادیان کرد حتی برنامه که ترو پرسی که تری با چی جن لعصوده و سلامتی ها بجین سپاس با همو جنانه بی اقصان با کردین و سپاس با وشکتای ساوینری من لفته دهاتو دوله همان کرد در لگل میسا دینو لطان تاو کرده از سود و سلامت بشین.